ئەم کاتتان باش خوێندکارە خۆشەویستەکانم، هیوای باشیتان بۆ خوازم. باوکی من هاتمەوە بۆ لاتان بۆ تاوکردنی وانەی پێشوومان کە ئەویش بریتی بوو لە چی؟ بریتی بوو لە لەشساغی لاپەڕە 53. لەشساغی لاپەڕە 53. وانەی پێشوو ئێمە هەتا ئێرەمان نووسی و خوێندەوە، تا ئەومان نووسی و خوێندەوە بوو، ئێستا ئەمێ خوارەوەم بۆ نووسیون لەسەر بۆردەکە و بەیەکەوە ئەیخوێنینەوە. ئەرکی تۆ چییە گوڵی من؟ ئەرکی تۆ ئەوەیەکە وەکو هەموو جارەکانی تر بابەتەکە تەواو بکەیت لە دەفتەرەکە، تا لەکوێن نووسیتە ئەو ڕێک لە ژێریە ئەمە تەواو ئەکەی، نەچیتە لاپەڕەیەکی تر. ئێستا بەیەکەوە جارێکی تر ئەیخوێنینەوە، تۆش لە دوامۆ بیڵێرە و دەستی لەسەر وشەکان بێ. باشە باوکە گیان، لەشساغی، لەشساغی واتە چی؟ واتە تەندروست باشی، واتە ئەوەی کە هیچ شوێنێکی نەخۆش نەبێ، لەشێکی ساغە هەبێ، ئازارێ نەبێ. مامۆستا لە قوتابیەکانی پرسی، ئەوەی یاریدەی لەشساغیمان دەدات چییە؟ یەک لە قوتابیەکان گوتی هەتاو، یەکێکی دیکە گوتی هەوای پاک و خاوێن، قوتابیەکی دیکە گوتی ئاو. دەستی لەسەر کتێبەکە و بێ بگوڵی من، چاوم لێتانە. مامۆستاکە گوتی ئەمانە هەموویان ڕاستن، بەڵام گەلێک شتی باشی دیکە هەنە واتە هەیە، گەلێک شتی باشی دیکە هەنە، وەک ددان شۆردن و پاک و خاوێنی، زوو نوستن و زوو لە خەو هەستان، خۆ پاراستن لە نەخۆشی. ئەمانەش زۆر پێویستن. جارێکی تری خوێنینەوە، مامۆستاکە گوتی ئەمانە هەموویان ڕاستن، بەڵام گەلێک شتی باشی دیکە هەنە، وەک ددان شۆردن و پاک و خاوێنی، زوو نوستن و زوو لە خەو هەستان، خۆ پاراستن لە نەخۆشی. ئەمانەش زۆر پێویستن. گوڵی من، گوتمان دەرسەکەمان باسی چییەکە؟ باسی لەشساغیەکە، باسی تەندروستی باشەکە، باسی ئەوەکە ئێمە چۆن خۆمان بپارێزین لە نەخۆشی، چی بکەین باشە. مامۆستاکە لە تەلەپەکانە پرسێ، لە خوێندکارەکانیان پرسێ، هەر خوێندکارە و شتێک جوابی دەدەن. یەکێک ئەڵێ ئاو باشە بۆ تەندروستی، یەکێکی تر ئەڵێ پاک و خاوێنی، هەوای پاک و خاوێن، خوێندکارێکی تر ئەڵێ هەتاو، هەر خوێندکارەی شتێک ئەڵێ. مامۆستاکەش ئەڵێ هەموو قسەکانتان ڕاستن، ئەوانەی کە ئێوە ئەیڵن، هەم ئاو، هەم هەتاو، هەم هەوای پاک و خاوێن، هەموویان بۆ تەندروستی زۆر زۆر باشن. بەڵام کۆمەڵێش چی تر هەیە؟ وەکو چی؟ وەکو ددانشتن. یەکێکە لەو شتانی کە زۆر زۆر گرنگە، ددانشتن و پاک و خاوێنی. ددانشتن واتە تۆ بێ لە ڕۆژێکە دوو جار دانە بشۆی، شەوان پێش ئەوەی بنوویت بە ڕۆژیش جارێکی تر دانە بشۆی. بۆچی؟ لەبەرەوەی ئەگەر دانە نەشۆی، دانەکانە هەموویان کلۆرە بێن، تووشی دان ئێشا بیت و دانە ئیلتهابەکات و ئازارێکی زۆرە، ئەبێ بچی بۆ لای دکتۆر دانەکە و بۆ چاک بکاتەوە، ئەنجا تووشی ئازارێکی زۆرە ئەکا. کەواتە ئەگەر دانە ئێشا، کەواتە تۆ لەشساغ نیە، کەواتە تۆ شوێنێکە ئێشێ، هەر شوێنێک لە لەشتا بێئێشێ، واتە ئازاری هەبێ، واتە تۆ لەشساغ نیت، تۆ نەخۆشیت، ئیتر ڕەنگە نەخۆشەکە و دانە بێ. پاک و خاوێنی چییە؟ پاک و خاوێنی کێ پێمەڵێ پاک و خاوێنی چییە؟ دڵنیام هەمووتانە زانن. ئەوەیە کە بۆ نمونە تۆ هەموو پێش نانخواردن و دوای نانخواردنێک دەستەکانە بشۆی، کە لە توالێ دێیتە دەرەوە دەستە بشۆی، دایم جلوبەرگە پاک و خاوێن بێ، قژە داهێنا بێ، نینۆکەکانە زۆر گرنگ نەبێ، دایم نینۆکە کردی بێ، نابێ نینۆکە درێژ بێتەوە، لەبەری لەژێر نینۆکەکە میکرۆب کۆ بێتەوە. دواتر
چیتر پاکو خاوێنی ئەوەیە کە تۆ لە کاتی نانخواردنە بە شێوەیەکی جوان نان بخۆی، دەموچاو پیزنەکەی، دەستی پیزنەکەی، عەرزەکە پیزنەکەی. باشە، ئەمانە کۆمەڵێشتن کە ئەبێت تۆ جێبەجێیان بکەی لەبەرەوەی تۆ گەوریت. زوو نوستن و زوو لە خەوهەستانیش ئەمیش یاریدەدەرێکی باشی لەشساغیمانە. بۆ نمونە، شەوان زوو بنوویت، سەعات 9 بخەویت، زۆر درەنگ خەوتی ئەبێ سەعات دەبخەویت. بۆچی؟ لەبەرەوەی جسمی ئیستراحەت بکە، لەشی ئیستراحەت بکە، گەشە بکەیت. ئەگەر تۆ شەوان زوو بنوویت، هەموو گیانە ئیستراحەتەکەت، مێشکی ئیستراحەتەکە زیرەکە بی، گەشە ئەکەی باڵا و بەرزە بێ، تەندروستی و باشە بێ. کەواتە زوو نوستن و زوو لە خەوهەستانیش گرنگییەکی زۆر زۆری هەیە بۆ لەشساغی، دەورێکی زۆر زۆری هەیە بۆ لەشساغی. و دواتر چییە؟ خۆپاراستن لە نەخۆشی. بۆ نمونە، تۆ ئەزانی کە کچی پوورەکە و نەخۆشیان، کوڕی پوورەکە و نەخۆشیان، ڕەفیقەکە و کە دراوسێتانە نەخۆشە، نابێ بچی یاری لەگەڵا بکەی، ئەبێ خۆ بپارێزی، بڵێ تۆ نەخۆشی، با منیش نەخۆش نەکەوم. باشە، ئەمانەش کۆمەڵێشتی زۆر گرنگن کە دەبێت تۆ ئاگاداریان بیت و جێبەجێیان بکەیت. ئەوەی کە زۆر زۆر گرنگە ددانشتن، پاکو خاوێنی، زوو نوستن و زوو لە خەوهەستان، ئەمانە هەموویان یارمەتیدەرێکی زۆر باشن بۆ ئەوەی کە لەشێکی تەندروستمان هەبێت. کاتێک کە زانی کەسێک نەخۆشە، بێ خۆتی لێ بپارێزی. بۆ نمونە، ئەچیتە بازاڕ، پێویستە دەمامک بکەیت بۆ ئەوەی ئەوانی کە لە بازاڕن ئەگەر کەسێک نەخۆش بوو تۆ لێوەی توش نەبی. دایەکیان، دەرسەکەمان لێرە تەواو ئەبێت، بابەتەکە هەمووی بەسەریەکەوە تەواو ئەبێت، هەمووییمان نووسی و خوێندمانەوە. تۆ چییەکەی هەموو بابەتەکە لە دەفتەرەکە تا ئەبێ بینووسیتەوە، 3 جار بیخوێنیتەوە، 3 جار لە یەکەمەوە تا ئەخیر لە ناوی بابەتەکەەوە، هەتا ئەمانەش زۆر پێویستن هەمووی بەسەریەکەوە 3 جار بخوێنیتەوە لە دەفتەرەکە تا بینووسیتەوە. دواتر لەگەڵ دایکتا ئیملای تیا بکەی، باشە گوڵی من؟ چونکە وانەی داهاتوو لە بەرنامەی زوومەکەیە کە یەکتریمان بینی، چێکی دەفتەرەکانتانەکەم، سەیری دەفتەرەکانتانەکەم، بزانم کێ ئیملای کردووە، کێ نووسیوێتەوە. باشە، دەرسەکانتان پشتگوێ مەخەن، وانەکانتان لە کاتی خۆیان جێبەجێ بکەن بە هیوای سەلامەتی و ڕۆژێکی خۆش بۆ هەمووتان. خواتان لەگەڵ.